بەڵام ئەوڕۆ کە دەنگەکە زۆر بەهێز بوو ئەمە لەسەر لە ژۆرێ دانیشتینە خانی دەهەژا سەخری خانی دەهەژا. دوای هاتنی چەند دەنگێکی گەورە لە سەنتەری شاری هەولێر و تەقاندنەوەی ئەو درۆنەی لە ئاسمانی شاری هەولێر کە دوو دەنگی گەورە هات، دواتر درۆنەکان تەقاندرانەوە و دانەیەکیان یانی دەتوانم بڵێم پاشماوەکەی کەوتە نێو گەڕەکی کورانی نوێ. لە کورانی نوێش یانی نزیک بووە لە ماڵەکان، ئەو خاوەن ماڵانەی کە لێرەن یانی ئیوا هەبووە جامی ماڵەکەی شکاوە، ئیوا هەبووە یانی کەوتۆتە ژوورەوەی و هەروەها هەموو ڕاست لە چین و خانووەکانیان لەرزاوە. جا من ئێستا لە لای بەڕێزجان باست لەوەی کرد گوتت کە درۆنەکە کەوتە خوارەوە ینی ڕاستەوخۆ خانی دەلەراوە، چۆن بوو؟ سەرەتا بەخێرهاتنتان دەکەم، بەخێر بێن سەرچاو 964. ئێمە وەکو هەر ڕۆژان لە فتارمان کردبوو، نانمان خوارد و چایمان دەخوارد، لە ناکاو دەنگێکی زۆر بەهێز هات. ئەمە ڕۆژانە گوێمان لە دەنگان دەبوو، ئەو بۆمبانە، ئەو موشەکانە، سیستەمی پەرپەچدانەوە دەیان تەقینەوە و لە ئاسمان هەر لە دوورەوە گوێمان لێ دەبوو. بەڵام ئەوڕۆ کە دەنگەکە زۆر بەهێز بوو، ئەمە لەسەر لە ژۆرێ دانیشتینە خانی دەهەژا، سەخری خانی دەهەژا. کە بەپەلە غارم دا لۆ دەرێ هاتم، دەبینم گوڕی ئاگر، بلێسەی ئاگری ئەلێرانێ ها، هەرێک لە پشتەوە عەفارەی ڕێک ئەلێرەی دابوو. الحمدللە و شکر بەخۆمان سەلامەتین، وەکو زەرەری گیانی نییە، زەرەری مادیش مارێ مامە پەنجەرەکانیان شکایە و ئەو ساچمانە کەرکە ساچماچمانە کەتینە سەر سەقفی خانی و حەوشەی مارێ و جادە و کۆڵان و ئەوانە، هەر ئەوەندە ستان دەی پێتان بریم. کە ئاگرەکەیانی هاتە خوارەوە خەڵک تێکڕا کۆ نەبووە، ینی نەترسان ئەو کاتە؟ وەڵا برێ مەکو ترس ئینسان برێ وەڵای هەر نا کەس ناترسێ ناترسێ، تەبعەن ژن و مندار و ئەوان هەر دەترسێن، بەڵام وەکو ئەمە لێ ڕاهاتینە کاکە، هەر لە دێر زەمانەوە ئەمەی کورد هەر جێمان لە دەنگی تەقە و موشەک و شتانە بووە. تەبعەن بێگومان خەرک زۆر خڕ بووە، خەرچی کورانوێ لەو سەری ڕاهات. ئێ ئەتۆ بەو دەنگە بەهێزە لە سەنتەری گەڕەکی محلێ بێ، حتمان خەرکەکە کۆ دەبووە. هێزە ئەمنیەکان هاتن و الحمدلله و شکر شار ئارامە و هیچ لە گۆڕێ نییە و ئەو شتانەش هەر دەبی. کورە بابە من جێمان لێ نییە.